ئەم یاداشتنامەیەمان ئاراستەتان دەکەین. داواکارین کە کاری سەرەکی لەسەر بکەن، چونکە مووچەی تەواو مافی ڕەوا و یاسایی مووچەخۆرانە و کۆنترۆڵکردنی بازاڕ و هەرزانی مافێکی ڕەوای خەڵکی هەژار و زەحمەتکێشە. یەک، پێویستە حکوومەتی هەرێم مووچە بێ هیچ لێبڕینێک بدات بە مووچەخۆران، چونکە مافێکی ڕەوا و یاسایی مووچەخۆرانە و داهاتی گشتی هەرێمیش زیادی کردووە. دوو، بەڕێز پارێزگاری سلێمانی و ئەنجوومەنی پارێزگای سلێمانی سنوورێک بۆ گرانی بازاڕ دابنێن کە نرخی پێداویستیە ڕۆژانەیەکانی خەڵک بەرز بۆتەوە. بۆ نموونە یەک قوتوو شیری مناڵ لە 12 هەزار دینارەوە بووە بە 15 هەزار بۆ 16 هەزار دینار. 825 ملیغرام زەیت لە 1250 دینارەوە بووە بە 2750 دینار. بەرزبوونەوەی نرخی بەنزین کە بە دەیان هەزار شۆفێر و هاوڵاتی ڕۆژانە پێویستیان پێیەتی، یەک لیتر تەنیا نموونەی یەک لیتر بەنزینی نۆرماڵ لە 400 هەزار دینارەوە بووە بە زیاتر لە 600 لە 400 دینارەوە بووە بە 600 دینار. بۆیە ئێمە داواکارین لێتان کە کاری لەسەر بکەن و بە فەرمی وەڵاممان بدەنەوە. کۆمیتەی پارێزگای سلێمانی حزبی شوعی کوردستان. بێ گومان ئێمە چاوەڕوانی مادەم یاداشتمان داوە چاوەڕوانی وەڵامەکەین، بەڵام لەگەڵ هەر وەڵامێکا بێ بەپێی ئەوە هەموو حزبێک بەبەی بەرنامەی خۆی هەر کار و چالاکیەکە گونجاو بێت بە تایبەتی خۆشتان ئەزانن ئەگەر بارودۆخی تەندروستی یارمەتی دەربێ داکۆکیکردن لە مافی موچەخۆران لە مەسلەی سنووردانان بۆ بازار کارێکە بە چالاکیەک و ڕۆژ و دوو تاوا نابێ. بێگومان ئێمە تەمەناکەین کە وەڵامی ئیجابی بدرێتەوانێ بۆی بەردەوام نەبین لەسەر کار و چالاکی، بەڵام ئەگەر بێت و بە وەڵام نەدرێتەوە یا ئەو دۆخە بەردەوام بێ نەکەر حیزبی شوعی کوردستان و هەندێک لە لایەنگران و خەڵکی پێشکەوتوخواز ئەو کۆمەلگایە بە شێوەیەکی گشتی بینیوتانە لە ڕابردووشا بەردەوام داکۆکی لە مافەکانی خۆی کردووە، بەڵام بارودۆخی کۆرۆنا و ئەو بارودۆخەی لەو پێشتر فەزا ئەمنی دروست کرا دژی خۆپیشاندان و ناڕەزایەتیەکان وای کرد تۆزێ بارودۆخەکە هێمنی بەخۆیەوە ببینێ. بێگومان ڕاستیەکەی ئەم ناڕەزایەتی دەربڕینە ناڕەزایەتیەکی حیزبی نییە، حیزبەکە پێڵساوە، بەڵام ناڕەزایەتیەکی جەماوەریە لە پێناو بەرژەوەندی گشتیایە، یەک مەتڵەبی داواکاری تیا نییە، بەڵام ئێمە بە ڕەچاوکردنی بارودۆخی تەندروستی حەقمان نەیە بە خۆمان بانگەواز بۆ خەڵک بکەین، بەڵام بێگومان هەر کاتێک ئەگەر خەڵک خۆی بەشدار بێت یان کارێ بکا بۆ داکۆکیکردن لە بەرژەوەندی خۆیان ئێمە هەم لەلایەک بتوانین پێشڕەوایەتیەکەین هەم لەلایەک بتوانین بەشداریان لەگەڵاکەین.